بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی بەوەی بەڕێز و خۆشەویست شادەمەوە لە دەستپێکی بەرنامەکە دووبارە پێتان ڕادەگەێنمەوە شیکاری وەرزشی لەگەڵ دەستپێکردنەوەی خولەکان دۆخی یاسایی خۆی وەردەگرێتەوە واتە ڕۆژانی یەکشەم و دووشەم و سێشەم و چوارشەم لە کاژمێر یەکی نیوەڕۆ دەبێتە میوانی ماڵەکانتان و پێکەوە شەنوکەوێک باسی یاری خولەکان و باسی ڕکابەری خولەکان دەکەین و باس لە ئاستی تیپەکانەکەین و باس لە ناڕەزایەتیەکانەکەین باس لە گلەیەکانەکەین باس لە حەقەکانەکەین لەسەر کۆمەڵێ خاڵ و بەند دەدوێین کە بۆ هەموو تیپەکان وەکو یەک لەسەری دەدوێین بۆیە لێرەوە پێتان ئەڵێم ئەوانێ کە هەنێ جار لە هەنێ بەرنامە قسە لەسەر کۆمەڵە تیپەکەین ئێمە نەئەبین بە محامی نابین بە زدی ئەو تیپە و بۆ تیپەکانی تریش بە هەمان شێوەیە تۆ چیت کرد چیت بەرامبەر کرا ئێمە لەوەیە لەگەڵ تابین و کاتێک حاڵەتێک ڕوویا ئێمە باسیەکەین و کاتێک غەدرێکت بەرامبەر کرا ئێمە باسەکەین کە ئەمە پێمان وایە غەدرە نەک ئەوەی وەکو حاڵەتەکە هەرچەنە من وەکو پێم وتون لە ڕووی بواری تەحکیمیەکە ڕاستەوخۆ ناچمە بواری تەحکیمیەکەوە ئێستا بە نمونە ئەگەر من دەستپێکەکەم لە پریمەرلیگەوە دەستپێکەم ئەگەر حاڵەتەکەی دوێنێ یاری لیڤەرپوڵ و یارەکەی ڕۆژی هەینی لیڤەرپوڵ و نێوان بۆرنمۆس بێم وەکو حاڵەتێکی یەکسەر بۆ باسکەم و ئیشی من نەبوو باسیکەم بەڵام کاتێ تحقیق دەکرێت لەوەی کە سێنسی چۆن دەستەیە لە تۆپەکە و چۆنە وێرشە عتڵ پێگا و حەکەم نازانم بە چ بیانوویکا بە فاوڵی تیپی ڕکابەر لە کاتێکا نە تۆپ بەردەستی تیچیکە ئیکیتیچیەکەوێ نە پێشەوە نە ئۆفسایدە نە هیچ حاڵەتێکە و کۆی گشتی من تێگەیشتوم لەوەی کە تۆپی پێ ئەم حاڵەتانی تێدا دەبێت تێپەڕ بێ بەڵێ ئەگەر لیڤەرپوڵ ئەم یارییە تەعادول بوایە یا بدۆڕایە ڕەنگە ئەم حاڵەتە زەجەیەکی گەورەتری دروست کردایە. لەبەرئەوەی خۆتان بە یار و نەیارەوە شایدن لەسەر ئەو حاڵەتەی سینیسی کە ڕاستەوخۆ شانی کارتی سوورە و سەرەتای یاریە و لیڤەرپوڵ کەرنەڤاڵێکی گۆڵکردنی ئەنجامە ئەوانەی لە فانتاسیا سەڵاحیان کاپتن بوو غەدرێکی گەورەیان لێکرا چونکە گەر یارەکە کەمتر بوایەتەوە ئەمەلی گۆڵ و ئەسیست و ئەم شتانە زیاتر و باشترە بوو بەس مەبەستەکە لێرە ئەوەیە ئێمە دەبێت تێبگەین لە تۆپی پێدا ئەم حاڵەتانە ئاسایین و کاتێک زیاتر دەردەکەوێت کاتێ ئەم تیپە بدۆڕێ یاخود یەکسان بێ بەڵام کاتێ بردیەوانێ بردنەوە لە تۆپی پێیا زۆر شت یعنی بردنەوە لایەنێکی ئیجابیە بەڵام زۆر زۆر لایەنی سلبی و بۆ پەردەپۆشەکە لە نمونە ئێستەشی لەسەر بێ لیڤەرپوڵ ئەبێ هەڵی دواوەی تۆکمەتر کە ئێستەشی لەسەر بێ سلۆت نابێ و هەڵانە دووبار بکات ئێمە یاری باڵاسیش باسمان کرد لێرەوە کاکە بردنە دەرەوەی ئیکیتیشی واتە نەهێشتنی زەخت لەسەر تیپی ڕکابەر ئەم یاریش عینەن هەڵەی کردەوە یعنی خولەکی 59 نازان فریمبۆنگ و کریکیس بۆ ئەبیتە دەرەوە یاریەکە لەسەر خۆت قورسەکەی سە زۆر کەس ئەڵێ ئەڵێ بردنەوەکەی لیڤەرپوڵ زەحمەت بوو لە دوایین خولەکانی نای کاکە وەڵا بردنەوەکەی لیڤەرپوڵ زەحمەت نەبوو بردنەوەکەی لیڤەرپوڵ ئاسان بوو لیڤەرپوڵ گۆڵی خۆی کرد ڕۆڵی خۆی گێڕا بۆرنمۆسیش تیپێکی باشە لە پریمەرلیگ یاری ئاسانی تیا نییە ڕۆڵی خۆی گێڕا دەویست ڕکابەر بێ گۆڵی دووەمی کرد لیڤەرپوڵ کەوتە دۆخێکی باش و ئارامەوانێ بەڵام سەیری ئەم دوو گۆڕانکارییەکەن کە ڕوویە کێرکیز و فریمبۆنگ چوونە دەرەوەێ باشە تۆ دانیشتووی جۆنس و ئیندۆ بەشداری پێەکەی یعنی تۆ تۆ هین ڕۆبەرتسۆن و ئیندۆ بەشداری پێەکەی ڕۆبەرتسۆن ئەچێتەوە شوێنی خۆی بەڵام تۆ بەرگریکاری باڵی ڕاست لە تەشکیلەکەیان نەهێشت کردێ بە سێ بەرگریکار ژمارەی ناوەندە زیا کرد خۆ ڕاستە من سەرەتای وەرز ئەمە تاقیکردنەوەی ئەم هەڵانە من پێم وتون هەموو ئەم هەڵانە تۆ ئیسفادەی لێکەی چونکە ئەم هەڵانە لە کۆتایی وەرزا نایکەی لە ناوەڕاستی وەرزا نایکەی زۆرتر پێوە دیار بێ لە یاری گەورەیان نایکەی تۆ فرسەتە دوو گۆڵت هەیە تەوێ پلانێکی تر تاقیکەیتەوە چونکە لە یاری ئامادەکارەکان بەو جۆرە نەبوو یعنی ئێستش لە دۆخی ئامادەکاریە سڵۆ دوا بیری کردو تۆ دوو گۆڵ لە دوایە من بیرۆکەیەکم هەیە ئەمەوێ بە سێ بەرگری یاریکەم یەکیان بەرگریکاری باڵ بێ ناوەندەکانم زیا بکەم بابزانم تیپەکەم پەستانی زیاترێ بێ بابزانم هێرشی زیاترەکە بەڵام بۆی دەردەکەوێت عکسەکەی ڕاستە خۆمەوە نییە ئێمە بڵێن وەڵا سلۆ تۆ هەڵۆ کردۆ بەس ڕانەری نا کاکە ئەمە هەنێکی بۆ تاقیکردنەوەی ئەم ڕاهێنەرەیکە ئەیەوێت تاقیکردنەوەکە بزانێت تیپەکەی چۆن ئەتوانێت یاریکا بە چەند شێواز ئەتوانێت ڕوبەڕوو بێتەوە بە چەند شێواز ئەتوانێت هێرش بەرێ بە چەند شێواز ئەتوانێت کۆنتڕۆڵی یاریکا ئێ هادەم دوو گۆڕانکاریی کرد دوو گۆڵت هەیە ژمارەی ناوەندی زیاد کرد بەرگریکارەکانی کەم کردوانێ بەڵام دوایی بۆی دەرکەوت ئەمە هەڵەیە کاتێک بۆرنمۆس گەڕایەوە و دوو گۆڵەکەی تۆمار کرد بۆی کردەوە خێرا ڕاستەخۆ چی کرد گۆمێزی بەشداری پێکرد کردیەوە بە چوار بەرگریکار دۆخەکەی ڕێک کردەوانێ. ئەنجا دواتر سەرکەوتنەکەیان بۆ بەرهەم هات و ئەو لیڤەرپوڵ سەرکەوتنەکەی نووسیوە بۆیە ناکرێت و هەموو هەڵەیەک یا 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 هەموو شتێک بە دۆخێکی ڕەخنەگرانە سیرکەی نە ئەمە دۆخی تاقیکردنەوەیە چونکە یەکسەر هەڵەکەی ڕێکردەوانێ بۆی بۆی جارێکی تر بزانێ لەوەی کە ئەم پلانەی کە ئەم ویستی جێبەجێی بکە لە کاتێکا تۆ لە ناو ئەنفیڵدای لە کاتێکا تۆ دوو گۆڵت هەیە لە کاتێکا هەموو هاندەران پاڵپشتن بەڵام تۆ سەرکەوتوو نەبووی بۆیە جارێکی تر ناچیتەوە سەر ئەم پلانە بەزەوی تێبینی من بێ لەسەری بردنە دەرەوەی هۆکی ئیکیتیکی بوو کە من بەڕای من پێویستە هەموو یارەکان لە لیڤەرپوڵا بەردەوامی هەبێ. سەبارەت بە دەستپێکی مانچستەر سیتی ئەتوانم بڵێم تیپەکەی گواردیۆلا جوانترین دەستپێکی تۆمار کرد لە پریمەرلیگا چۆن هاتۆتە ناو یاریگای وڵڤرامتن بەڵێ وڵڤرامتن باشترین یاریزانەکانی لەدەستدا و کە یەکێک لە باشترین یاریزانەکانی شەوتا لە ڕزەکانی سیتی خۆیان یاریەکە بەڵێ وڵڤرامتن ئەستێری هێرشبردنی ماتیۆس کونها لە دەستیەوە بەڵام هەمیشە یاریگای وڵڤز یاریگایەکی زەحمەت بوو بۆ هەموو تیپەکان ئەگەر لە کاتێک ئەم تیپەش نوقسانی هەبوو تیپ وڵڤز لەو کاتەوەی کە لە شامپیۆنشیپەوە هاتووەتە پلەیەک تیپێک بۆ لە نێو یاریگای خۆیدا بەربەستی بۆ تیپەکانی ڕکابەر دروست کرد تەنانەت هەنێ جار زەفەری بە تیپێ نەهەوە لە دەرەوە یاریگای خۆشی لی بردوێتەوە تەنانەت ئەمن بیرمە ئەداما تراوری یاریەکە خۆی بە تەنیا دوو گۆڵی لە مانچستەر سیتی کرد لە مانچستەر سیتیان بردەوە لە ناو یاریگای ئیتیحاد مەبەستەکە لێرە چییە؟ بە کەم سەیر نەکردنی وڵڤزە نابێ وڵڤز بە کەم سێرکی بەڵکو پێچەوانەی ئەمە ڕاستە مانچستەر سیتی و تیپەکەی گواردیۆلا لە دۆخێکی زۆر زۆر باش بوون ئەزان من بەچی دڵم خۆش بوو ڕێندەرس یاری کرد بەشداری بە ڕیان شەرقی کرد یعنی بە جدی من ئێستش یعنی خوا ئاگای لێ نیگەرانە بم لەوەی کە کاتێک گۆندۆگان و ڕۆدری و جەماعەت یەنەوانی ڕێندەرس بێتە یاریزانی یەدەک دەرفەتی تاو نەدرێتە ڕایان شەرقی ئەو یاریزانە نوێیانەی پەیوەندیان بۆ تیپە کردو نیکۆ گۆنزالێزە ساز بۆ میاریە عومەر مەرموش ئەم جارە احتیاط بوو ئۆسکار بۆب یاری کرد کە ئەستێرەیەکی لاوی خۆیەتی دۆکۆ ساز بۆ عومەر مەرموش احتیاط بوو طبعا نیگەرانم من یعنی بە یەدەگبوونی ئەم یاریزانە نوێیانە نیگەرانم من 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 خەسڵەتم چۆنە من پێم وایە تۆ ڕایەنەرێکی کاتێکی گرێبەستێکی 6 ملیۆنیەکەی 70 ملیۆنیەکەی بۆ کورسی یەدەگی ناکەی 6 70 ملیۆن بۆیە کە تۆ لەگەڵ تیپەکەیا بیگونجێنی بیکەیتە ئەستێرەی تیپەکەت بڕوا بکەن ئەم گرێبەستانە بۆ نییە کە تۆ دانیشی یاریزانەکە لەسەر کورسی یەدەگ دابنێی یا بە شانازی دانەی کە لە کورسیە دەگۆ بێتەوە ناوە. ڕاهێنەری ژیر یاخود ڕاهێنەری سەرکەوتوو ئەو ڕاهێنەرەیە کە ئەو یاریزانانەی داوایان ئەکا و دەیەنێتە تیپەکەی بتوانێت لە تیپ یەکەما پشتیان پێ ببەستێ بتوانێت زۆرترین کاریگەریان بۆ ئەنجامی تیپەکەی پێ بەدەبەر دەستەبەر بکا. ئێستا ڕێندەرز نمونەیەکە لەو نمونانە. خۆ ڕێندەرز ئەم گواستنەوەی هاوینەی هاتووە. خۆ ئەگەر بچینە سەر سعرەکەی ڕێندەرز ڕەنگە لە زۆر یاریزانی تر سعری کەمتری پێدرابێ. خوا میلان خەجاڵەت کا کە ئەم دۆخەی ئاوای لێ کردووە دەستبەرداری یاریزانێکی وەکو ڕێندەرز بی کە من ئەوکاتیش وەکو جێگرەوەی تۆنالی لە فەیسبۆکەی خۆشم ستایشێکم کرد بەوەی کە ئەم کوڕە بەڕاستی ناوازەیە بیلفعلیش لە میلانا ڕێندەرز یاریزانێکی ناوازە بوو بە تایبەتی لەگەڵ شێوازی گواردیۆلایە با ئەم حەقەش بڵێین لەگەڵ شێوازی گواردیۆلا ئەم کوڕە بێ ناوازەتر بێ ئەگەر چواردەورەکەی ئەوە بکەن کە یارمەتیدەری ڕێندەرز بن چونکە با من یەک مواسەفاتی ڕێندەرزتان پێ بڵێم ڕێندەرز توانای هەیە لە هەموو شوێنێکی یاریگادا جوڵە بە تۆپەوە بکە بۆ نمونە توانای ڕۆشتنی هەیە بە تۆپەوە لە باڵی چەپی هێرشبەری توانای ڕۆشتنی هەیە بە تۆپەوە لە باڵی ڕاستی هێرشبەری توانای ڕۆشتنی هەیە بە تۆپەوە لە عمقەوە کەمن ئەو یاریزانانەی بتوانن لە هەر سێ جهەتەکەی یاریگاوە لە هەر سێ شوێنەکەی یاریگاوە بتوانن بەرەو پێش بچن ڕێندەرز ئەو مواسەفاتەی تیایە مواسەفاتی سەرکەوتن و یاریکردنی نزیکی لە نزیک box بینیتان assist ەکەی هالاندی چەند بە عاقڵانە کرد جگە لەوەش لە هەمووی گرنگتر توانایەکی بەرزی لە گۆڵ تۆمارکردنایە لە میلانیش گۆڵکەرێکی ناوازە بوو لە میلانیشە بۆیە ئاوا یعنی بێ یاریزان ئاوە دەرفەتی دوم من حەزەکەم گواردۆلا و یاریزانانەی یەنێ وەکو ڕێندەرس ئاوا دەرفەتەکەیان بەرێ ئاوا با ڕۆڵی خۆی لە تیپەکەیا بگێڕێ لە یەکەم یاری فەرمیکە بۆ مانچستەر سیتی ئەنجامدا بە باشترین یاریزانی یارەکە هەڵبژێرە باسی جامی جیهانی یانەکان ناکەم باسی وەرزی نوێکەم چونکە تۆ لە پڕا بیت و یەکسەر بەشداریکەی من شتێکی قورسە من شتێکی ئەو ناسان نییە بەڵام تۆ ئێستا مانگ و نیوێکە لەگەڵم تیپە ئێستا تویتت کە شوای ئەم تیپە و کە شوای پریمەرلیگ ئەوخۆ مەبەستم لە چییە بۆتان بسەلمێنم لەوەی کە ڤێرت کە ڕێندەرز ناوازێ ئەخۆ ڤێرتسیش یەکەم یاری فەرمی پریمەرلیگی بوو. ئەڤەرتس بۆ بەو جۆرە دەرنەکەوت لە کاتێکا لە ناو ئەنفیڵدیشە بوو. ئەلێرەدا تەوزیفی ڕاهێنەر بۆ یاریزان زۆر زۆر گرنگە. لەمەیە سڵۆت ئیشکردنی ئەوێ لەگەڵ ڤێرتسا بەشکە بتوانێت لەگەڵ لیڤەرپوڵ و squad ی لیڤەرپوڵا بگونجێنێ. لێرەدا گواردیۆلا ئیشی یاخود پێشەوەی ڕێندەرسیش بێنێ جوان بیری لێکردۆتەوە کەم گرێبەستە چی ئیسفادێکی پێگەینێ و ئێستاش ئیشی لەسەر کردوە کە لە تیپەکەیا هاوکاری بکا من ناڵێم وڵڤز تەیارەیە بەڵام بۆ من گرنگی لە یاریکردنی یاریزانەکانی سیتیا بوو ئەمە زۆر زۆر گرنگە بۆیە یاریزانەکانی دیکەش من هیوادارم ڕانەرە و یاریزانەیە نە ئیسفادەیان لێ بکات تۆتنامیش باسێکی باش دەرکەوت بەڵام ئاستی تۆتنامیش وەکو پێم وتن هەڵسەنگاندن بەرامبەر بە بێرنلی یاخود بە تیپێک کە championship بێ دۆخێکی قورسە بێ پریمەرلیگ ئەمساڵ بە سەرکەوتنەکەی سەندەرلاند بەسەر وێستهامە بە سێ گۆڵی بێ وەڵام پێی وتین ئەمساڵ ڕەنگە شتی زۆر جیاواز لە پریمەرلیگ ببینرێ، ڕەنگە ئەنجامی زۆر زۆر جیاواز لە پریمەرلیگ بینرێ کە مای تەسەوڕی هیچ لایەک نەبێ، بۆیە وەک هەمیشە چێژ و بێزی لە پریمەرلیگ دەبینرێ. دەچمە سەر دەستپێکی خولی ئیسپانی و دواتریش یەمە لای کۆمێنتەکانتان، بەڵام وەکو پێم وتن و ئەیڵێمەوانێ تکایە ئێستا دەستپێکی وەرزە تکایە واز لە شەڕی حەکەم بێنن تکاتان لێ یەکەم هاندەری بەرشەلۆنە هاندەری ڕیاڵ مەدرید واز لە حاڵەتە تەحکیمیەکان بێنن تکایەکی برایانەتان لێ یەکەم یعنی واز لێ ببێنن بەرنامەکانمان بە دۆخی بە بێ حەکەمی بکەین داوای حەکەمەکەی لە هەنێ شوێنە هەنێ حاڵەت ڕۆیە تۆ چاوە نوقێنی سەرداخی من ناتوانم نە چاو بنوقێنم نە سەردابخەم بۆیە خۆشمەوێن ئەمەوێ هەموومان پێکەوە بەرنمەیەکی جوان بکەین ئەماوێ پێکەوە گفتوگویەکی جوان بکەین بۆیە تکاتان لێکە وام لێ مەکەن لەبەری من ناتوانم وەکو تۆ چاو بنوقێنم و سەرداخم ئێمە بۆ ڕیاڵ مەدرید هەچ کاتێ حاڵەتێکمان بینی هاتوین باسمان کردووە بۆ بەرشەلۆنەش هاتوین باسمان کردووە نەهاتوین وەکو تۆ بۆ ڕیاڵ مەدرید چاو بنوقێنین ناتوین بۆ بەرشەلۆنە چاو بنوقێنین هەموو کێشەکەش ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە ئێستەشی لەسەر بێ باسی یاری ئەنتەر بکەرەوانێ ئەڵێ یاری ئینتەر میلان ئێمە حەکەم بە دۆڕان نییە ئێمە قسەم نەکردووە من دڵ من بۆ نامەوێ دڵت بێشێ بەس ئەسڵەن یاری ئینتەر میلانی وەرزی ڕابردوو تۆ حەکەم لە یاریەکە هێشتی تیاوانێ مارتینێزی بەرگریکارێ لە دوای دووی تفێگەکە لە ئەکێربی کە سوء سلوکە واریزانەکان ئینتەر میلان داوای پێدانی کارتی سوورەکەم پێین کە شایانی کارتی سوورە حەکەم نایکاتە دەرەوە کارتە سوورەکەی نایەتێ بەس تۆ لەویاوە هاتووی بە من ئەڵێی ئەڵێی تۆ کابرایەکی ناعەدالەتیت تۆ کابرایەکی ناڕیازیت لەبەرئەوەی تۆ ناڵێی گۆڵەکەی کە ئەچێربی کردی پێشەوە فاوڵە لەسەر جیرار مارتین دۆمفێرسەکە ئێ من ئەمە ناڵێم نامەوێ بچمە سەر باسی تەحکیم چونکە ئەگەر ئەوەم وت ئەبێ بێم ئەمەش بڵێم ئێ کە ئەوەم وت تۆ شایستەی ئەمەیان نیت بۆیە تکایەکی برایانەیە لێتان یەکەم دۆخی تەحکیمی بەم جۆرەیە تکاتان لێکەم یوم لەکە و یوم عەلەیک ڕۆژێ بۆ تۆیە ڕۆژێ لە زدی تۆیە دوێنێ شەو دوو کارتی سووری داوە بە مایۆرکا شایستە بوون لەم لاوە ڕافینا من بە دۆخێکی ئاسایی ئەبینم بەس بەشێک لاوڕیانە ئەڵێن کارتی سوور یعنی یاریزانێکە قاچی خلیسکا بۆیە قاچی بەو جۆرە بەریکە و من وەکو خودی خۆم بە بڕوای من بە تێڕوانینی من لە تۆپی پێ حاڵەتەکە ئاسایی بوو خلیسیانێ بوو بۆیە بەس شانی کارتی زەر بوو بەڵام لەم لاوەڵێن نەخێر ئەم حاڵەتە تەعەمودە لەبەروی هەردوو قاچی لە هەوایە ئەبێ کارتی سوور بیرێ بە ڕافینا من هیچ ناڵێم نە بەباریەوە نە بەباریەوە بەڵام سێ شت دەڵێم لەسەر بەرشەلۆنە لە بەرامبەر یەک شتیش کە بەڕاستی سەرکەوتنەکەی بەرشەلۆنەی لا ناشرین کردم خاڵی یەکەم لە دەستپێکی وەرز هانزی فلیک هێز و توانا و جەریی تیپەکەی پیشان نان مایۆرکا هەمیشە یەکێ بووە لەو تیپانەی لە یاریگای خۆیدا سەرێشەی بۆ ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە دروست کردووە. تەنانەت پاریش کە پێنج گۆڵی کرد بەرشەلۆنە تووشی ناڕەحەتی گەورە و لە یەک و یەکە. ئانی ناڕەحەتیی گەورەی تووش هات. ڕاستە سەرکەوتنەکەی گەورە بوو. بۆیە مایۆرکا هەمیشە تیپێکی عیناد بووە. بەڵام هانزی فلیک دوێنێ لە دەستپێکی یارییەکانیا پێی وتین سەرەڕاوەی تیپەکەم کامڵ نییە، سەرەڕاوەی تیپەکەم هێشتا تەواوی نەچوونەتە ئەجوایی یاریکردنەوانێ، بەڵام هەر لە سەرەتای یاریەکەوە بە هێرشبردن دەستیان پێکرد. هەر لە سەرەتای یاریەکەوە بەرشەلۆنە کۆنترۆڵی یاریەکەی کرد. هەر لە سەرەتای یاریەکەوە گونجاندنی لامین یاماڵ و ڕافینامان بینی. هەر لە سەرەتا یارەکە یاخود لەم یاریەوە لە ڕووی مامەڵەکردن و لە ڕووی دۆخەوە گۆڵپارێزێکی باشمان بینی لە گۆڵەکەی بەرشەلۆنە کە زانی مامەڵە بکە لە ڕووی ئاستی تاکی یاریزان و ئاستی تاکی یاریزانەکانی بەرشەلۆنە تا ڕادەیەک ئاستیان باش بوو بەڵام وەکو ئەنجامەکە بە چاوی تیپی ڕکابەر بە نوێ یاریزان و یاریان کرد ئەنجامێکی ئەوە نەبوو کە بەرشۆنە بڵین دەرفەت بە یاریزانێکی وەکو ڕاشفۆرد با زیاتر لە ئەجوای خولی ئیسپانی دەربکەوێت و یاریزانە نوێیانی کە نایەتی کە خۆتان زان تا ئێستا بەس گارسیا و ڕاشفۆردیشی ناو نووسکراون کەویش هێشتا تایەکی نۆ بێ بە تەواوەتی یەکلا بێتوانێ بەس مەبەستەکە لێرە لەوەیە یعنی تۆ لەم یاریانەیە فرسەتە بۆی کە بتانی گونجاندنێکی باش دروستکەی و بتانی لێک تێگەیشتنێکی باز و بتانی ئەجوایەکی باش بۆ یاریزانەکان دروستکەی ئەمە جگە لەوەی ئەم یاریانە دەرفەتە بۆ یاریزانەکان کە خەڵاتی بۆ تەخەڵاتی تاکەسی هەوڵێن من لەمەیان بەرشەلۆنەم بەدڵ نەبوو بۆ نمونە یاریزانێکی وەکو لامین یامال کە وەکو ڕکابەری باڵندۆر ناوێنرێ یا وەکو ڕافینا کە وەکو ڕکابەری باڵندۆر ناوێنرێ ئەگەر ئەم شەو هاتریکێ سوپەراتریکێکیان بکردا یعنی زیاتر بەرچاوە کەوتن ڕاستە احترامی تیپی ڕکابەر گیراوە لە ڕووی نەتیجەوە ئیشم بەم خاڵەشەیە لە ڕووی نەتیجە احترامی تیپی ڕکابەر گیراوە بەڵام تۆ لە جەنگای تۆپی پێ ناو یاریگا جەنگە لە جەنگا تۆ ئەبێ هیچ شتێک نێڵیتەوە بۆ سەرکەوتن ئەبێ واش بکەی سەرکەوتنەکە و یعنی سەرکەوتن هەیە بۆ نمونە تۆ سە قوربانیی بەڵام لە جەنگەکە سەرەکەی سەرکەوتن هەیە تۆ 50 قوربانی ئەم سەرکەوتنیان باشترە سەرکەوتنی 25 قوربانی ئەم سەرکەوتنیان باشترە هەیە دە قوربانی ئەمەیان باشترە هەیە قوربانی نایە وایان هەر زۆر باشترە بۆیە بۆ بەرشەلۆنەش عەینەن شت بوو ئەبوایە کۆمەڵە شت هەبوو لەم یاریە ئیستغلالی کردایە بەڵام بە قەناعەتی من من پێم وایە هانزی فلیک و بەرشەلۆنە احترامێکی زۆریان لە مایۆرکا گرت و کارێکیان کرد لەوەی کە دۆخەکە و نەقورس نەبێ بەڵام ئەو گۆڵەی فیران تۆرێس کردی قیمەی بێ احترامی بوو لە تۆپی پێ یاریزان ئازادە لەوەی کەیکە بەس تۆپی پێ پێش ئەنجام پێش یاریکردن پێش هەموو شتێک سەلامەتی یاریزانە نە گۆڵ گرنگە نە دۆخ گرنگە نە بردنەوەکەت گرنگە سەلامەتی یاریزانەکە لە پێش هەموو شتێکەوەی هاندەرێک لەناو هاند لەناو هاندەرانە هیچ عیلاقەیەکی بە ناو یاریەکەوە نییە تووشی کەوتنێ بێ یا تووشی بورانەوە بێ ڕاستەوخۆ یاریەکە ئەوەستێ لە تێنسی سەر زەوی شاوە هەیە لە تێنسی سەر زەویشە هاندەر هەیە لە ناو جمهورەکەیە گەرماگە تەسیری سەرەکە گەرماگە تووشی بورانەوە بێ یاریەکە ڕاگیرێ خۆیارەکە چی عیلاقەیەکی بۆەوە هەیە یاری تێنسی چ عیلاقەیەکی بۆ ئەنوو نییەوە لە یاریگا یاریگای خۆیان ئەکەن بەڵام نەخێر سەلامەتی لە پێش هەموو شتێکە چاچش گابگابگەوەی بە ناو ساحە تۆ یاریزانێ بە بەرچاو تا کەوتووە و تۆپێک لێی بۆ گۆڵ و ڕاکەی بۆ گۆڵ ئەمە ئەمە لە شکۆی بەرشەلۆنە ناوەشێتەوە بەرشلۆنە یانەیەکی زۆر لەوە گەورەترە بەڕاستی ئەوەی فێران تۆرێس کردی قیمەی نائەخلاقی وەرزشی بوو یعنی ڕەفتارێکی زۆر ناشرین لە کاتێکا ئەنج ئەوە نەبوو بڵێ کاکەم یاری یەک و یەکە دەقینەوەیە کابرا بڵێن بۆ بردنەوە کە واکە لەوە شتا عادێمە ڕێی پێین بەس تۆ ئەنجامت یەکویچە تۆ یاریزانێک کەوتووە لە بەردەم تا باشکرا دەستی بەسەر و دەموچاوێتی پشتیشی لە تۆیە سەری لە عەرزەکەیە ئەمە فێری سەلامەتی تۆپی پێکراوی فێری سەلامەتی مرۆڤەکان کراوی ئەمانم بەلاوە ناشرین بوو ما باقی ترم بەلاوە جوان بوو لە بەرشەلۆنە بۆیە من هەموو شتە جوانەکان و مشتە چاکان وەکو خۆی باسەکەم بەڵام لە شتە قێزەون و ناشرینەکانیش چاونان و قێنم و باسیەکەم وەکو چۆنەوەی کە لە هەنێ ڕفتاری ڤینیسۆسی چەندجار لەم بەرنامەی باشکراوتم وتم و ڕفتارەیەکیان مناڵەمە چی یاریزان پیشەگەری تۆپ پێ چۆن بم جۆرە ڕفتارەکە بە هەمان شێوە بگرە گەر ڕفتارکردنیش بێ ڕفتارکردن ناسایە بەزەمە کردەوەیکی ناوەرزشیە تۆ پارێزگاریت لە سەلامەتی یاریزانێک نەکرد، خەمی گۆڵەکەی خۆتت بوو، لە کاتێکا هەمووان داوای تۆپ بردنە دەرەوەیان ئەکرد. ئەتو ئێستەش ئەبینی چەند ڤیدیۆیەک هەیە لە بڵاوە بێتەوە لە ناو social media و لە ناو ئەپەکانی ترا کە بینی یاریزانێک سۆز و موحیبەتی بووی کە بینی یاریزانێک پەکێکی یا یەکێ قاچی ئەزێتێکە دەمارێکی وەسێ ڕێک تۆپەکە کاتە دەرەوان بۆ بۆ تۆپی پێ پێش یاریکردن سەلامەتیە سەلامەتی نەک هەرانی لە ساحەکەیان سەلامەتی هاندەرەکانیش سەلامەتی قوبولکردنی ئەنجامیش تۆپی پێ ئەمەیە ئەوە نییە کە تۆ یەکویچی تۆپەکە یاریزانەکە کەوتووە ئەخلاقتیان نەبێت تۆپەکە ڵیتە گۆڵەوانێ خۆسە من نەزانم. مەحکۆمەڵێ محامی بێ جانتا هەیە لەسەر ئەم شتەی من قسەیەکەن ئەڵێن جا جا تۆ قچێ کابراوە کردێ گۆڵانی یا و بۆ باسی ئەمەی بەرشلۆنەکەی لەبەری من کردەوەی نەوا ناخلاقیم نەبینەوە سەر گۆڵەکەی سێکسە باسی گۆڵەکەی ناچۆ فەرناندێز دەکرێت کە گۆڵەکەی ناچۆ فەرناندێز یعنی من نەیاریزان کەوتو نە شتێکی وا بووە هەچ کەسێ ئەم گۆڵە بکە هەڵبژاردەی ئیتالیا میلان گۆڵێکی لەو جۆرە بکە نائەخلاقیە قێزەونە ناشینە چونکە سەلامەتی لە پێش هەموو شتێکە طبعا یارەکانی تر دەست پێکە وەکو پێم وتن وەکو دەستپێک من ئەمە قسەی من بوو لەسەر لیڤەرپوڵ مانچستەر سیتی لەسەر بەرشەلۆنە بەرشەلۆنە لەسەر 1999.99 یاخود بڵێین بۆ نمونە سەتا نەوە لە بەرشۆنە ڕازی بووین بەڵام ئەو سەتا دەیە من گۆڵێکی زیاتر مەویست بە تایبەتی بۆ لامین یاماڵ و بۆ ڕافینا کە ڕکابەری باڵۆندۆرن من پێم وایە شتێکی باشتر بۆ گەر لەم یاریە زیاتر بگونجانەیە و خاڵی دووەم من پێم وایە ئەوە زووتر دەرفەتی یاریکردنی ڕاشفۆرد بدرایە بۆی کە زیاتر بگونجێ لە خولی ئیسپانیا خاڵی سێم پەیوەندی هیچ پەیوەندێکی بە بەرشەلۆنەوە نییە هیچ پەیوەندێکی بە هانزفلیکەوە نییە هیچ پەیوەندێکی بە کارگێڕی بەرشەلۆن نییە پەیوەندی تەنها و تەنها بە فێران تۆرێس و ڕەفتاری ناوەرزشی فیران تۆرێسە کە لە گۆڵی دۆما بەرامبەر بە تەبعەن ئەم گۆڵە با پێ بڵێم یاریزانی بەرشۆن لێی بەرپرسیار نییە بە هیچ جۆرێک بەیانی بەرشەلۆنەش لێی بەرپرسیار نییە و دڵنیا بە لەوەی فلیکیش ڕەنگە پێی ناخۆش بوو و یاریزانەکانی بەرشلۆنەش پێیان ناخۆش بەڵام تر کە تۆ یاریزانە مەزاجی و یاریزانەیە کە تۆ بەڵایەتە گۆڵ ڕەخنەکەم لەسەر بەس خودی فێران تۆرێسە لەسەر هیچ کەسێکی تر نییە دێمە لای کۆمنتەکان زۆر بە خێرایی کاک شوان سپاس دەکەم فریمپۆنگ پێکان بوو وەڵا فریمپۆنگ عیبی نەبوو لە پرا بگە دەرەوەی خۆ کیرکیز پێکان نەبوو بەڵێ دوایەرەکە پێکانیە بۆ بەڵام تاسە لاپی فانتاسیەکەش هیچی لەسەر نییە گریمان فریمپۆنگ پێکان بووی کریکیز ئەی خۆی بابەتەکە لەوەی تۆ دوو باڵە بردوێتە دەر دیاز بۆچی تا لە لیڤەرپوڵ بوو هیچ ئاماژەیەکی بۆ مردنەکەی جۆتا نەکرد بەڵام هەر لە یەکەم یاری فەرمی بایرندا کە گۆڵێکی دوێنێ ئاماژەی بۆ جۆتا کاک نەبیل کێ وتوێتی ئاماژەی بۆ جۆتا نەکردووە بەوە باوەڕەکەن کە لە social media حەفلەیەکی دیازی کۆنیان هێناوەتەوە کاکە حەیە عەلە سەڵا وەڵا من دووسە کەڕەتم هاوار پێکردوون بەس نازان بۆ لە من تێناگەن ئێوە هەر شتێ دانرێن هەر ڕسمێ دانێن ئەو نە خۆش باوەڕن کاکە وەڵاوانەشی لە بواری وەرشا قسەگەن ئەو نە خۆش باوەڕن یعنی سەر لە زەلامە شێ کاکە و حەفلەی دیاز لە کاتی مردنەکەی جۆتایە بەشداری کرد حەفلەی پێشتر بوو براکەم حەفلەی و کاتە نەبوو خۆ من بۆم بڵاوکردنەوە حەفلەی پێشتر بوو ئاماژەی بە مردنی جۆتای چی نەکرد پێشەوەی بژڕوا لە گۆڕەکەی ینی ئەم بێ ویژدانیە بۆ ئەکرێ کاکە خەڵکی social media یاری بە مەزاجتان نەکەن یاری بە عقلتان نەکەن لاتان ناخۆش نەبێت ئەزان چی مەزاجتان بگرێ یا چی هەستێکتان بجوڵێنێ یەکسەر بێن باسیەوەکەن ئەو حەفلەی دیاز کە لەو کاتە ئەزیزەکەم هی پێشترە هی ئەو کاتە نییە کاکێوان ئەڵێ پێشبینی لە پریمەرلیگ وڵڤز و وێستام دادەبەزن گەر ڕانەری باش نێن و یاریزان نەکرن سەندەرلاند تا پلەی هەشتەم دێت هالاند دەبێت بە گۆڵکار ڕێندەرز دەبێت بە باشترین یاریزانی خول لەگەڵ ئەخیرا زۆر زۆر ینی لەگەڵ ئەخیرا لەگەڵتم هاوڕام هاوڕام لە چی لەوەی کە ڕێندەرزم زۆر خۆشیانی حەزەکەم شتی وابێ بەشێکیشی من بە پێچوانەوە من تەوەقعەکەم ینی لەوە لەگەڵ ئینەکەی تۆ یاچێوان گیان پێکەوەینەکەین من تاوەقعەکەم ئەمساڵ برینفۆرد ئەگەر بژمێنێتەوە زۆر بە زەحمەت بمێنێتەوە لە پریمەر لیگا برینفۆرد ینی چاوەڕێی دابەزینی برینفۆرد دەکەم کاگیواڵێ دوورخستنەوەی ڕانەران ئەڵێ پێ دوای ئەم ساڵ دوورخستنەوەی ڕانەران بێت بە تایبەت لە خولی ئینگلیزی و کارەکەشی وەکو ڕای خۆم بەرامبەر بە گرێبەستانە گەورانی کە بۆ ڕانەرەکان کراوە تەمان دوورخستنەوە هەمیشە بینین لەبەری تۆ پەیوەندی بەوەیە تیپ ئەنجامی خراپێ ئیلا تیپ ئەنجامی خراپە بێت تۆ لە ڕکابەریە هەم تیپی گەورەم تیپی بچوو ڕانەر دوورخستنەوە پیشەیەکی هەمیشەیە سەندەرلاند بردنەوەیکی نایابی تۆمار کرد بەڵێ سیتی پێویستی بە گرێبەستی نوێ هەیە دەنگۆی چوونی ڕۆدریگۆ بە پێکاتەکە تۆکمەتر ناکات بەڕایتیان پێویستی پێی نییە بەڕای من پێویستی پێی نییە بەڵام ئەگەر بشتێ بەڵێ تیپەکە تۆکمەترێ بێ و دۆنارۆماش فێر چەنە دوێنێ ترافۆرد ئاستێکی بەرزی پێشکەش کرد و گەڵێن دۆنارۆماش لەسەر هێڵە. کاک محەممەد دەتوانین بڵێن لە یەکەم یاری یان یاریزانە نوێکان ئاستێکی زۆر باشیان پێشکەش کرد بێجگە لە فێرتس تەبعەن مەبەستی پریمەرلیگ یاریزانە نوێکانی پریمەرلیگ دەستی تۆش خۆش کاک ڕێباز دەڵێ کاک محەممەد دەستپێک بە بەرشلۆنە یاریی باشی کرد بەڵام ترسی پێکان بە تایبەت بۆڵی بەرگری ڕەنگە گورزی کوشندەی بەرکەوێت چونکە هیچ بەرگریکارێکی نەکڕیوە لەگەڵەوەش داینگۆ مارتینێزی ڕۆژ چونکە بەرگریکارەکان بەدیلیان نییە بەڵام من هیچ گلەیەکم لە بەرگری بەرشەلۆنە نەکردووە. هیچ بەرگریەکیشم لە ناوەند نەکردووە. گلەیەکانی خۆم لە بەرشەلۆنە لە دوو خاڵدا کۆکردۆتەوە، گۆڵکردنی لاماڵ و ڕافینا، زوو بەشداری پێکردنی ڕاشفۆرد بۆ گونجاندنی لەگەڵ تیپەکە. ما باقی تر هیچ گلەیەکی ترم لە بەرشلۆنە نەکردووە ڕێبازیان. کاکە دیار مەجی دەڵێ هاندەرێکی سەرسەختی سەندەرلاندم لە شاری نیوکاسڵەوە خۆشحاڵین کاکە دیارگیان ئەیتەوە یەکەم سێ خاڵیشتانێ نا یەکەم هەنگاو بۆمانەوە لیشەڵا لە کاتی خۆیتە بەرنمەکانمان بوو بە ڕۆژانە کاکە ڕێبین باسی ڕیاڵمەدی دیژەکەین مانسەر سیتی دەستپێکی باش بوو بەڵێ سڵاو جوانخان ئاستی سیتیت بەلاوە چۆن بوو لە یەکەم یاریدا ئەگەر لە دەستپێکی بەرنمەکە سیرکی تاو باسی ئاستی باسی سیتیم کرد کاکە دیار من حەزم لە کۆمنتی وەسف نییە بەس سوپاسەکەمەوە لە بەرەوە نایخوێنمانێ برا گەورەکەم کاکە سیامەن سڵاو لە تۆش کاکە ڕابەری ئەزیز سڵاو لە تۆش کاکە ڕابەری ئاڵتراسی ڕیاڵ مەدرید جوان خان تخوا لامانن لە شەڕی حەکەم و لە باسکردن لە حەکەم لە بروی نامە بچینە سەر و دۆخە وەڵا کوڕە تاقانە چوارباخی مەبە بە محامی تۆ هاوڕێیەکی ئەزیزیشمی نەخێر وانیە هیچ چاوەڕێی فیکەی حەکەم ناکەی و دەلالەت لە ئەخلاقی خودی خۆ دەکا تۆ خودی خۆ دەبینی یاریزانێک کەوتووە حەکەم فیکە لێ نایە حەکەم بۆچی فیکە لێ خۆ فاوڵ نییە بەرکەوتنەوەی کە یاریزان کەوتووە حەکەم فیکە لێ بۆی ڕایگرە بڵێ تۆپەکە بکەرە دەرەوانێ حەنێ حەکەمەیە فیکە لێ نایە تۆ تۆ حەکەمەکەش تاوانبارکەی بەلایەنگری بەرشونە بەڵام منەوە دیوان ناڵێم ئەوە ئەخلاقی خودی یاریزان ئا من کێشم لەگەڵ ئەمەیە هەیە من ناتوانم ئەمە بکەم فێران تۆرێس ئەخلاقی وەرزشی نەبوو با کورت و مختصر لات ڕوون بێ ئیشی حەکەم نییەوە ڕاگرێ حەکەم لە مەترسی گەورە یاریزان ڕاگرێ یا ئەو حەکەمەشی کە فیکە لە یاشتێ ڕاگرێ ئەوە شتێکە ینی خۆی هەستەکا بە حاڵەتێکی ترسناکە نا بەرکەوتنێکی گەورە گەر دوو یاریزان بکەوێت حەبەڵە حەکەم یەکسەر یاریەکە ڕاگرێ بەڵام ئەوە ئەخلاقی یاریزانە لەوێ ئەو تۆپە ڕاگرێ و تۆپە بکاتە دەرەوە هیچ پەیوەندیشی بە حەکەمەوە نییە تیکی تاکا ئەڵێ ئێستەکەم و ڕۆحیەتەی بارسا وەرزی ڕابردووی بۆ مۆرزەنیەتی جارێ یەک یاری کراوە لەبرۆ با پەلە نەکەین کاگەی بەڵێ زان یاری بە فیکەی حەکەمە بەڵام بە ئەخلاقی یاریزانیشە ئەخلاقی یاریزانیش بەشێکە لە سروشتی بەڕێوەبردنی یاری تێگەشتی لێم لەبەرەوەی تۆ کە یاریزان بووی لە ناو ساحە بێ پێش هەموو شتێک پێش یاری بزانێ بێ ئەخلاقت یابێ ئەبێ ئاگاو لە سەلامەتی تیپی ڕکابەر بێ ئەم دوو خاڵی تیا ئەنجە دوا بە فیکەی حەکەم بەڵێ یاریەکرێ ئەمساڵ مانچستەر یونایتد مان یونایتدێکی جیاواز دەبینین من پێم وایە بەڵێ مانچستەر یونایتدێکی جیاواز دەبینین لە وەرزی ئەمساڵ سکاک سامان ئاراوخۆ تیپە بە نۆ یاریزانەوە یاری کرد لەبەرەوە ئاراوخواستێکی باشیە بوو وڵی کوڕە تاغەنە چوارباخی من یاریزانەکە من با با کورت و مختصر پێت بڵێم من وتومە گۆڵەکە نایاساییە هیچ شتێکم پێ وتوی لەبارەی گۆڵەکەەوە نەخێر گۆڵەکە زۆر زۆر یاسا یعنی کێشەی ئێوە تێگەیشتنە تێگەیشتن من نەهاتوم باسی نایاسایی گۆڵکەم من نەهاتوم بەرشەلۆنە تاوان بارکەم من نەهاتوم یعنی من پێ دەڵێم ئەم تۆپە ئەم گۆڵە هەموو کەسێکی لێ بەدەرە نەموتووە یاسایی کە ئەو بەرنامەکە ماوە کاکە وەڵی یەک شتم لەبارەی یاساوە نەوتووە هیچ بیانوێکم بە یاسایی گرتنی تۆپەکە نەوتوە هیچ کەسێکی بەرشەلۆنەشم تاوانبار نەکردووە نە هاندەری نە یاریزانەکە نە بەڵام فێران تۆرێس تاوانبارەکەم تۆ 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 چی بە من بگەێنی بەڵێ گۆڵەکە یاساییە بەڵام فێران تۆرێز ئەخلاقی وەرزشی نییە باک باکورت و مختصر تێبگەی لەبەرەوەی سەلامەتی یاریزانی لەبەرچاو نیە لەبەر گۆڵەکەی خۆی تێگەشتی ئەمەش بەس فێران تۆرێز لی تاوانبارە عیلاقەی بە بەرشەلۆنەوە نییە. لیڤەرپوڵ زۆر فشەڵ یاریەکە باسمان لەوە کردووە پێ دوایە سڵۆت ڕانەرێکی ترسنۆکە نا من پێم وانی هێشتا لە تاقیکردنەوە سڵۆت ئەم ساڵ ساڵی سڵۆتە بۆمان دەرەکەی بایچەنەمە خاڵێکی جوانە ئەوە کا خالی باسی گۆڵەکەی بەرشەلۆنەم کرد تاو پێما بێ باسی هەموو حاڵەتەکانم بۆ کردن سپی پێتان لەگەڵ تاو کات خواتان لەگەڵ.